بله هکار یعنی وکو باستان کرد کارکانی لودکاکا لکاجمیر نوی بیانی و دستی پی کردوا و تاری سروچی لودکاکا هبولیره لدست پیچی بابلین لودکاکا دا اماجه بوشته چی گرنگ کرد هکار که اماجه بو کرد که لماوی یک سال را بردوا نزدیکی 17 میلیار دلار بس لململانی و دجایتی کردن یکتر و شر و آجاو دجمنایتی ها صرف کراوە لەم دنیایەدا کە بەشێکی زۆری لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بووە بەهۆی ئەو شەڕ و ململانێ و کێشە و ئاڵۆزیانەی کە هەیە بێگومان ئەمە کاریگەری نەرێنی بە شێوەیەکی گشتی لەسەر ئەدای حکوومەتەکان هەروەها لەسەر باری ژیانی خەڵک بەتایبەتی هەیە بۆیە ئەم لووتکەیان بە دەرفەتێ زانی بۆ پێداچوونەوە و هەروەها باشترکردنی ئەدای حکوومەتەکان بۆ زیاتر خزمەتکردنی خەڵک کە ئەوەتی ئەمە بابلن یەکێ لە ئەجەندا سەرەکیەکانی بەستنی ئەم لووتکەیە بێگومان لووتکەکە ساڵانە بەسرێ کۆمەڵێ هەر ساڵە دروشمێکیە ئەمساڵ نەخشە ڕێگای حکوومەتەکان نەخشە ڕێگای گەشەی حکوومەتەکان بابلێن دروشمی سەرەکی ئەم لووتکەیەیە وەک بینیمان دوێنێ شاندی هەرێمی کوردستان گەیشتە ئێرە بە سەرۆکایەتی مەسرور بارزانی پێشوازیەکی گەرمیان لێکراوە لێرە ئەمڕۆ شاندەکە بەشدارن لە کاژمێر یەک بەکاتی هەولێر دوو بەکاتی ئیمارات سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لە هۆڵی سەرەکی کۆنفرانسەکە بە ئامادەبوونی سەرۆک و سەرکردەی وڵاتان وتارێکی گرنگ پێشکەش ئەکات و هەروەها شاندەکەش کە بەشدارن لە لووتکەکەدا ئەوانیش لە پانێڵە جیاجیەکانی ئەم لووتکەیە بەشدارن من نامەوێت زیاتر لەسەر ئەم بابەتانە قسە بکەم بەڕێز وەزیری پیشەسازی و بازرگانی و پیشەسازی حکوومەتی هەرێمی کوردستان بەڕێز کەمال موسلیم لەگەڵ منایە کا کەمال ئەم کاتە باش ئەگەر پێمان بڵێ ئێوە بەشدارن لە کاژمێر دوو بەدواوە لە یەکێک لە پانێڵە سەرەکیەکانی ئەم لووتکەیە ئەو بابەتی ئێوە بەشدارن تێیدا چییە و چەندێ گرنگە بۆ ئێوە وەکو وەزارەتی پیشەسازی و بازرگانی و دواتر وەکو حکوومەتی هەرێمی کوردستان بەڵێ سپاس ئەو پانێڵە ئێمە تێدا بەشدارین لەسەر بەناونیشانی دواڕۆژی پیشەسازی و ڕۆڵی حکوومەتە لە بەکارخستن و سوودوەرکردن لە بەهرە و تواناکان لەو پانێڵە چەندین کەس لە وڵاتە جیاجیەکانەوە هاتوون ئەوانەی کە خبرە و تەجروبەیان هەیە لە بواری پێشخستنی پیشەسازی قسە دەکەن ئێمەش لەوێ حتمەن هەم لە گفتوگۆیەکانمان بەشدار دەبین هەم سوودوەرەگرین لەوەی کە ئەو وڵاتانە چۆن سوودیان وەرگرتووە لە تواناکانی خۆیان و چۆن تەجروبەی خۆیان لە پێشخستنی بواری پیشەسازیدا سوودیان وەرگرتووە و پیشەسازیان لە وڵاتەکەی خۆیاندا پێشخستووە و ئەو کۆس وتەگەرانەی هاتۆتە پێشیان چۆن لایان بردووە کاکەمان طبعا یەکێ لە بابەتەکانی دیکەی گرنگ لە باڵین لووتکەکەدا جیا لەوەی کە بەشدارە بن لە پانێڵ و لە لووتکەکەدا ئەویش دروستکردنی پەیوەندیە لەگەڵ وڵاتە جیاجیەکان کە لێرە بەشدارن چونکە ئێمە زانین زیاتر لە 27 سەرکردەی وڵاتان هەروەها زیاتر لە 300 وەزیر لە وڵاتانی جیاجیاوە وەفد و 120 وەفدی حکومی لێرەن چۆن ئەم دەرفەتانە ئاپۆزرێتەوە بۆی هەرێمی کوردستان بتوانێت پەیوەندیەکانی خۆی بەرفراوان بکات بە تایبەتی ئەوەی پەیوەستە بە وەزارەتەکەی جەنابتانە وەزارەتی بازرگانی پیشەسازی بەڵێ بەتاکید ئەو حادەسانە ئەو ڕووداوانە جگە لەوەی کە وەکو باسم کرد بەشدار دەبی لەو پانێڵانە سوود وەردەگری و فرسەتێکی زۆر زۆر لەبار و باشیشە بۆ ئەوەی پەیوەندی لەگەڵ ئەو کەسانە بکەی کە لە وڵاتانی جیاجیاوە هاتوونە ئێمە بۆ مەبەستە لەگەڵ چەندین خەڵک لە نوێنەرانی حکوومەتانی دەرەوە لەگەڵ خەڵکی بابرین وەزیرەکانیان کە لەو بوارانەدا مختەسن چاوپێکردنمان کردووە بەڵام ئەوە ئێستا سەرەتایە و سێ ڕۆژ بەردەوام دەبێت حتمەن لەگەڵ زۆرترین خەڵک چاوپێکەوتن دەکەین و دیدار دەکەین بۆ ئەوەی بتوانین پەیوەندیەک دروستکەین لە نێوان خۆمان و لە نێوان ئەواندا بۆ ئەوەی سوودی لێبینن بۆ هەرێمی کوردستان من ئەمە بە دەرفەتە زانم پرسیارێکی تریش بکەم ئاستی پەیوەندی وەزارەتەکەی ئێوە لە ناوخۆی هەرێمی کوردستانە بە تایبەتی لە بواری بازرگانی و پیشەسازی لەگەڵ وڵاتانی دەرەوە و هێنانی دەستی وەبەرهێنان بۆ لای یعنی لە ڕێگەی وەزارەتەکەی ئێوە تا چ ڕادەیەک بەرەو پێش چوو ئێمە لە وەزارەتەکەمان لە ڕێگای ئەو چاوپێکەوتنانەی کە خۆمان سەردانی کنسوڵەکان و یان ئەوان دێنە لای ئێمە و سەفیری وڵاتان دێنە لای ئێمە و جگە لەوەی کە وەفدی بازرگانی و بزنسمانی وڵاتان دێنە لای ئێمە سەردانی دەرەوەمان کردووە بەشدار بووین لە بۆنەی
هاو شوي او جوره بازرگانی ولاتان برای پیوندی چی باشه لنیوان ایم او زور لو ولاتانی که بتایبتی ولاتانی خلیج ایران ترکیه و ولاتانی اوروپیش بله هکر يعني هو سكاني وزيري بازرگانی بشه سازی بو که امرو و قوتی کاجمیر دو چارک لیچه لپانیلا کانا کتایبت بوان بەشداریە کەن و حتمان ئەوەشی وت کە ئەمە دەرفەتێکی گرنگە بۆ دروستکردنی پەیوەندی زیاتر لەگەڵ وڵاتان و ئەو وەفدانەی لە حکومەتە جیاجیاکانی دنیا و هاتوون و ئەمڕۆ لێرە بەشدارە هەلامار سپاس بوتۆ میوانێتە لە دوبەی